جیاواز لە ڕۆژانی دیکەی ئاسایی نەچوونەتە گەڕەکەکان و لا کۆڵانەکان غاز بفرۆشن، هاتوونەتە سەر شەقامی سەدمەتری و گرد بوونەتەوە. ئەوانە تەنها غازی حکومی دەفرۆشن. گرفتیان لەگەڵبوونی غازی بازرگانی هەیە و دەڵێن ئەوانەی غازی بازرگانی دەفرۆشن بری کارنامەیان نییە و بە ئارەزووی خۆیان لە تەواوی شاری هەولێر غازەکانیان دەفرۆشن و کاریگەری ڕاستەوخۆی لەسەر بژێوی ژیانی ئەوان دروست کردووە. کەمە لەوە یاتینە بە هیچ نەوعی غازی زاری نەمینێ بکەوتە بەردەستی حکومەتی. پێش لە بەردەستی حکومەتی کێشەمان نەبوو، هیچ مشکلمان نەبوو. هەتا لە بەردەستی حکومەتی بوو، ڕۆژێ هەر کەسە گەیشتی باری غازی خۆی خلاص دەکرد. ئێستا بە سەر ڕۆژە باری غازی نافرۆشم. لەبەر ئەوەی تیجاری زۆر بووە، گرووپێک دامەزرایە چار کەسن، ئەو گرووپە ئیستیقلالیە بازاڕیان کردی. ئەمە کەو غازەی وەردەگرین لێکوانە، ئەمە لۆمان هەیە لە یەک مەحەلەی تەوزیعەکەین. بەس غازە تیجارەکە لە هەموو هەولێرە دەگەڕێ. دەیان جاری سەدان جاری پەیوەندیمان بە مدیریەوە کردی و چوینەکنی هیچ حیسابەکی لۆمە ناکە. هادەرێ بڕۆ ئێ باشە، ئێکاکە وشەمان لێو بکەن نییە، ئێکاکە لەو غازە تیجاری دێکابرە وچی من دەفرۆشی. لو لێ ناکرەکەە لە لێگەرە بارمادە لە پردێ دێنین بە 500 لێرە بە 6 دەدەمە هاوڵاتی لۆ هەموو لە سەمای مانە کردیە. ئەو گرروپێک کە دروست بە هەموو شەکە ئەو گرروپە تێشیدا لەمە لەبوو نمونە قلینەی غاز بوو ه00 دینار ئەو جماعەتی گرروپە گرانیان کردەوە کە دیانەوە 25 هزار دینار هانی بە دزی لە خەرێک دەکەن، بە دزی ئەو ئانی ئەو مەعمەلانە بە دزی دەکەن، بە ماریە میلەتە دەخۆن. هانی زە داوامە لە حکومەتی زوو چارە سەری ئەوە بەسە بکە بۆ گەیاندنی داوا و داواکاری غازفرۆشەکان. وەک کەناڵی کورساد نیوز چەند جارێک پەیوەندیمان بە لێپرسراوانی پەیوەندیدار بەو بابەتە کرد، بەڵام بەردەست نەبوون. غازفرۆشەکان مۆڵەتی یەک هەفتەیان بۆ لایەنی پەیوەندیدار داناوە تا چارەسەری کێشەکەیان بکەن. بە پێچاوانەوە وەک خۆیان دەڵێن ئەگەر بەدەم داواکانیان ئۆنێن هەڵوێستی دیکەیان دەبێت. ئەڵگورد ئەحمەد، کورساد نیوز، هەولێر.